شییاکە پێش بربراادچو لە نام ئاافاززا کاکومیت گی پاری بدەن خدەماتتان لە بود و ئەوجاریان قیران لێرە کردی یاشت لە سەرخۆشەکان باش لە ئاراخۆران باشەوم ساخی دەکە ئەیسکە نیە سرەرتا بە خیراتدان دەکەم بە خیرێن سەر سەر سەرچان ولهی سەبارەت بەغسەکانی کاکوومیت خۆشناو ئێمە بە هەموو شیوە قسەکانی ڕد دەکەینەوە ئەمە نامانێ بودجەی هەوو کوردستان لە هشتتاساکان سەر بکرێ ئەمە تەنیا دەمانێت بود جە بازرگانەکان کافرۆشیا. ئەو باز ڕوماتتی لە هەشتتا ئاسارەکان کۆ دەکرێتەوە تەنیا ئەوان لە هەشت ئەساارەکانسەرف بکرێ ئەمە بۆج هەم کوردستانمان ایە خەڵچش داوای خدمەماتی سەرای کردیا وەکو ئاو کارە با خەڵک نێگوییت بە کۆلانەکان من هەموو لە بۆ قێیر بکرێ هەموو لە بۆ ڕستی و تەریبا بکرێ مەشتیوامان ناوێ ئەمە وەکوو خەڵچی ئەمپای و دریم سی و ئەو شوێنانە نامانە بژین. ئەمادەمانوێ ژیانەشی زۆر سا ساکاتمانەوێ ئەو ڕرسماتتە سێلیرە ودە ئەو ڕماتتە ساڵانە هەموو زەویەک

تانيه اوشي استیا کړو که هیڅ سودی به خلشي هजार 88 سارو کان نګي انده بګره زیاني شه وبولور زوی بازارګاني کان برس به فروشتيان هیڅ له خلشي هه هشتع سارو کان نکره هجارکه با شتوبته بګو پته وای له برسياني هشتع سارو کان اوه مايته حکومت خزبه وزارت کان له دا بینه والله او دياره يعني صالانه حکومت باز شيک زار زور کودکاتل هشتع سارو کان بار شيک زار زور ور دګري ایک اودان کړدوه که بو امر واقع او بازارسماتنا مينې ای حکومت اشبات ورسمات خو دې ویتنه ای زوی خان 16 خ زوی خان سول په باز ورسمات وګری خیر خی باش تر سودي زیات له حکومت او حکارکتی سن عازم سن د دکانه داوا تل سن تانای سن اللهی عبد هزار قطعه به خود اسابب کا عبد هزار قطعه بل عبد هزار قطعه سن دین زوی شی تقسیم وکراوه تقریبا نو 5 6000 را تقسیم وکراوه ور او هم خپل حساب بکا يعنی ئەگەر بە ماڵم داڵ سااب پێی 15هزار ش هزار خڵش زیاتر لێرە هەموو خچی هژزار و پێش مەرگگە و کرێتی فقیرە خۆ خەڵکی دریم سیف MمPR و شوەکان زە غیررانانی نیە لێرە زەوی بکرن خەک بەس 120 متر بێ یقاتە چیاتتن بێتەننا لە خرری چاتی زیارری هیچچکەی ناوێت بەڵام لێرە دەمەی پێاممەگەڕگەیین بەڕاستی کاکوومێت خۆشناو بەڵێنی بەمەداد هزار یمزار کبکەینەوە کەها400 هزار یمزاای ما کۆ کردەوە. ڕێک پارە بدەین ئێما خو خاوان زەویەکانم ڕێک پارە دەین و کاکومێت خۆشناو بەڵێنی دا کام خەدەماتمانلوبیینی کەچی لەچەەن ڕۆژی رابرردو ئەو لێدووان ئمە بە درو خستەوە گوتی شتتیوا نگوتوە منشیادی کە پێشەش بربراادچوو لەناوم ئافەزا کاکوومێت گی پارە بدەن خدەماتتان لە بدەین و گوت بخی من سوێن دەخۆم لەو قسی خۆشم بەرپسییارم سا پێ برادشم لەگەدا بۆ بەنیی وتککوومێت خۆشناگووتی زارم لبینا ئەی وەکو خووان زەویەکان پارە بدەن خدەماتتان لە بۆین زی. یم زکه نست عذر برام که کومه خوشناله بر یار خو پښیمه وب بل <سؤال> امه <سؤال> وک خو زوی اماده نه هر یش سی ور قرب دین بس خدمات مله بیا یعنی اون د امید بوینه اون د امید بوینه اماده نه پاره خو منده بس خدمات مله وبینی لس دولت ولاتک او شهیا واخوایا ما لیر امن شش شعر ما رملیر وخانه کمنه رشید یار ا شو ګرفتکان یار همونه نه کی څونه بڅمنه بڅمنه دتنیه صدنیه والله <سؤال> نه امن نه كهربا نه زادکان ما ودبیني رومان مننه شش سارة أماليرة عاودة كرين. هيت عاودنا يعني. هيت عمانية. هيت زرلك اللي كان خانك تاني وخان تاكو تاني عليه. أو خان تاني يا بخو مريك ما ندروش كردية لسه وزاد الشيء استي خورة كاي لبو ماري خمان بخو مان بس ما صيف خمان ما كردية زاد كمان بخو خورة كمان ساك كردية. بس عند الزستانة ست بس أبيه. مولا الزستانة قرة براستي يعني ب. بزور. والله هاي نهار زور خرابين لبربي أبيها.

والله باش لو باش نكا عمرت شان كدي تاع باش نكا شان كدي او زادان قيران لي ركدي باش لو صرخو كان باش لو عرقون عم باشو شبس سيارة مسابقة جدا كانوا عيس كينيا تيان كرديا استا إيش يعني كان لما تقدر براس يعني هاد شو ما بينك لبس الخوش كان شوي ده آه أبي لو عت تزارك كان كرديا أنا وأبيش باش الله لا بس قاعد من نفروشة أو ده تيان فروشة وتكشوا بيان نفروشة أبيش بخون وعندنا تيان كرديا إيش عندنا كرديا په مشكله <سؤال> سره رجع کو مې دي تاب دا ماکان هیڅ نې دا کار مې یوه بس او کار به کوي بنه بابا نه مكتب ماندې نه خستخانه ماندې هیڅ مڼه او بیرې له دې حالې را بیره کسلهم قبض کړ دیا۔ بابا د هره ورځی حاضر کړي او کار یې راځي راځي مشكله نه نابي. اګنه دا کار یې مونږ یواندورن په برسناکا قبضنکا دا کار یې چاله دی.